دێوانەم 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 لە دوای خێڵی دێوانەم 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 لە دوای خێڵی کەس نییە لە من بپرسێ پێم بڵێ لە دوای کێ وێڵی کەس نییە لە من بپرسێ پێم بڵێ لە دوای کێ وێڵی. دەردی لە ماڵی دنیام بێ ئەو من شێت و شەیدام دەردی لە ماڵی دنیام بێ ئەو من شێت و شەیدام لەبەر باڵاکەی بەرزی کەوتوومە لەناو جێگا لەبەر باڵاکەی بەرزی کەوتوومە لەناو جێگا دێوانەم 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 لە دوای خێڵی دێوانەم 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 لە دوای خێڵی کەس نییە لە من بپرسێ پێم بڵێ لە دوای کێ وێڵی کەس نییە لە من بپرسێ پێم بڵێ لە دوای کێ وێڵی. غەمگین و دڵ پەشێوم بڕوانە باری لێوم غەمگین و دڵ پەشێوم بڕوانە باری لێوم شێت و دێوانەی کردووم دەبێ خۆی بکا بە خێوم شێت و دێوانەی کردووم دەبێ خۆی بکا بە خێوم دێوانەم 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 لە دوای خێڵی دێوانەم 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 لە دوای خێڵی کەس نییە لە من بپرسێ پێم بڵێ لە دوای کێ وێڵی کەس نییە لە من بپرسێ پێم بڵێ لە دوای کێ وێڵی. دڵەکی لە من قەوماوە یا ڕەبی لە کەس نەقەومێ دڵەکی لە من قەوماوە یا ڕەبی لە کەس نەقەومێ لە وڵاتی موکریانی کەس نییە هاواری بەربێ لە وڵاتی موکریانی کەس نییە هاواری بەربێ دێوانەم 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 لە دوای خێڵی دێوانەم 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 لە دوای خێڵی کەس نییە لە من بپرسێ پێم بڵێ لە دوای کێ وێڵی کەس نییە لە من بپرسێ پێم بڵێ لە دوای کێ وێڵی. دەردی لە ماڵی دنیام بێ ئەو من شێت و شەیدام لەبەر باڵاکەی بەرزی کەوتوومە لەناو جێگا لەبەر باڵاکەی بەرزی کەوتوومە لەناو جێگا. دەنگت خۆش بێ ئێستاش دەچینە خزمەت لیژنە بۆ دوایم بڕیارە لەسەر دەنگی مەرحەبا مامۆستا وریا فەرموو. بەڵێ لە ڕاستیدا ئەو گۆرانیە ینی بەڕای من باش نەبوو لەبەرەوەی زۆربەی کات بە تایبەتی پارچەی یەکەمی دەستپێکی هەر زۆر لە دەرەوەی تۆن بوو هەموو ئینسانێک هەموو جێگرێک کە هەستی موزیکی هەبی هەستی پێ دەکرد کە لە دەرەوەی تۆنە. کۆپلەی دۆی باشتر بوو. ئەوەش دەلیلی ئەوەیە یانی کە هیچ پرۆڤەی نەبووە لەگەڵ موزیک یان هەوڵی نەداوە لە ماڵ مەسەلەن بۆ خۆی لەگەڵ ئامێرێکی موزیک لەگەڵ مۆسیقاژەنێک مەسەن ئەو ماوەیە بۆ خۆی پرۆڤەی کردبا هەر لێرە دەرکەوت ینی کۆپلەی یەکەمی خراپ بوو کۆپلەی دوی باشتر بوو دێوانم دێوانم کە گەڕاوە سەری جاری دوم جێی پڕ ببوو لە موزیک باشتر بوو ئەوجا هیوادارم ینی ئەو کەسانی کە دێن ئێرە بەهرەمەند نا هەر لەبەرئەوەی خاتری بڵێم ژنە و با پێیدا هەر بڵێین یان باسی خراپەکاریەکانی نەکەین بەهرەمەند بە گشتی ینی لەبەر چاویمە هەر بەهرەمەندە بۆ دەبێ ئەمە هەڵی سەنجێنین ئەوە هیوادارم هەمویان لێرە و داوا بکەن ینی پرۆڤە بکەن خۆیان ڕابینن کە دێنێ ئێرە شیاوی ئەوە بن ینی بەڕاستی کە دەرچن بەرەو پێش بچن خۆیان پەروەردەکەن. زۆر سپاس زۆر سپاس دکتۆر محمد رضا کریم بەڕاستی دەنگێ سۆما خان خۆ خۆشە طبیعەتە دەنگێ خۆشە بەس دیسا برایان ئەو غەڵەتە و طبقە نەیا دەنگێ شتێک مۆسیقا دەست پێ کرد نەما کاری بوو چەنگی ئەو مێلۆدی بکە بدەنگێ خۆی حەقیقی خەلەل چێ بوو پشتا ڕاست بوو ئەس تەسەور دکەم طبقە ئەو طبقە دەنگێ تەنیە ناتوانێ یعنی بۆیە طبقێ بێژ وەکی دن نقاتێ دن باش بوو سپاس. سپاس مامۆستا کەساتر. بەڵێ زۆر سپاس سۆما خان دەنگت خۆش بێ. دیارە سەرەتا من لە گۆرانی یەکەم پێم وت بێتاقەتە ئەم جارە گۆرانیکی وت مەقامی سەبا خۆی هەمووی غەم و ناخۆشی و مەقامە بەڵام هەستم کرد غەمی هەبوو باشتری وت دەستخۆشی لەکەم وەکو بواری ئەوەی کە توانی لە ڕتم زۆر سەرکەوتو بێ بەڕاستی ڕتمەکەی سەریع بوو بەڵام توانی سەیتەرە بک بەسەرەوە هەڵی ئیقاعی نەبێ دیارە بێ پرۆڤەی وەکو مامۆستایان ئاماژەی پێدا بێ پرۆڤەی پێوە دیار بوو دیارە بەهۆی لاوانەیە دوور بێ ڕێگای نەتوانێ یا کەسێکی موزیکەوانی لە نزیک نەبێ یارمەتی دابێ ئومێد دەکەین ئەگەر کارێ بکرێ یارمەتی بدرێت و لە هەش لایەکەوە بێ وەکو تۆن و وەکو هەوڵی ئەدات یعنی چەند ئەگەر تۆزێک بۆی سەخت بێ بەڵام هەوڵی ئەدا ئومێد دەکەم سەرکەوتوو بێ. زۆر سپاس.